بۆ ڕای زۆرێ لە زانایان کە خضر تا ئێستا حەیە و لە ژیانایە و لەبەرەوەی استدلال بە حەدیثی من لو كان حيا لزارني ئەوە ئەسلی نیە و حەدیثە بەڵکو وارد بووە کە التقای بە پێغەمبەر کردووە وەکو لە مسند ئیمامی شافعی هاتووە خضر التقای بە پێغەمبەری خوا کردووە صلی الله علیه و سلم پێغەمبەری خوا وەسفی کردووە فەرموویەتی بۆیە پێوترێ خضر لەبەرەوەی پێ لە هەر شوێنێکدا برێ شوێنە سەوزە بێ ئەو شوێنە هەروە مەشهورە کە لە زۆربەی شوێنەکانی خۆمان ئاڵێنەوە خزری زیندە بەڵێ خدری زیندە هەر خۆی مەشهورە قسەیەکی زۆر زۆر جوانە برادەرێ وتی چی بەڵگە چیە زیندووە وتم وەڵا ئەسڵ وایە ئینسان زیندوو بێدانی ئیسا تەڵن کاک شارام زیندووە کە کەسێک دەرێ وڵێ مردووە ئەبێ ئەو بەڵگە بێنێت بۆ مراندنی وانە بەڵگە نەبێ لەسەر مردنی کەسێک کاوا بێ ئەو کەسە زیندووە. کوردەواری خۆمان بە خەضر دەڵێن خدری زیندە خدری زیندە یعنی ئەو خدرەی کە هەر زیندووە و نەمردووە تەبەن ئەمە هەڵەیە ڕاست نییە خدریش و باوکی خدریش و کوڕی خدریش و عشیرەتی خدریش نەماوە هیچ کەسێک نییە ئەمە قسەیەکی خرافەیە کە خدری زیندە وەڵا خدر هەر زیندووە بۆیە لە هەندێک شوێن هەندێ جار کەسانێک شەیاطین جنۆکەکان بە شکڵی مرۆڤێک کە دەنگێکیان لێ دەبیسترێ کە شکڵێکیان لێ دەبینرێ کابرای داماو دێتەوە ماڵەوەڵا ئەوەی بینیم ئەکیت خدری زیندە بوو بابە وەڵا تۆ لەوەیە شەیطانێکت بینی بێت خدری زیندەی چی ئەسڵ و ئەساسی نییە ئەم بابەت بە بەڵگەی قورئان و حەدیث پیامبەری خوا علیه الصلاة والسلام جارێ پێش حەدیث بە قورئان باسکەین إنك ميت وإنهم ميتون كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام پیامبەری خوا علیه الصلاة والسلام فەرمووی دوای سەد ساڵی تر هیچ کەسێک لەوانەی کە ئەمڕۆ لەسەر ڕووی زەوی نامێنن ئێدەی خدر پێش پێغمبەریش بۆ عليه الصلاة والسلام.